دەستێوەردانی حزبی لە دادگاکاندا تا ڕادەیە کاروباری دادگاکانی لاواز کردووە و سەربەخۆیی دەسەڵاتی دادوەریشی خستۆتە ژێر پرسیارەوە. هاوکات دادوەرێک ئاماژە بەوە دەدات خراپی دۆخی دادگاکان بەهۆی ئەو دەستێوەردانانەوەیە دەشڵێت حزب سەرۆک و دادوەرەکان دیاری دەکات. هاوشێوەی سێ دەسەڵاتەکەی تر دەستێوەردانی حزبی خۆی خزاندووەتە نێو دەسەڵاتی دادوەریش، ئەمەش پسپۆڕانی یاسایی و بەشێک لە هاوڵاتیان با خاڵی لاوازی دادگاکان و دەسەڵاتی دادوەری لێکی دەدەنەوە. کەسێک هەیە لەناو حزب مکلەفە بە مراقبەکردن و ئیشرافکردنی قەزا، ئەو کەسە حزبیە کە لەلایەن حزبەوە تەکلیفکراوە ئەو قەراردەدا چێ ببێتە ڕەیسی ئیستئنافی فلان منتەقەی، بە تاکید کاریگەری دەبێتەوە. کاریگەریشی بووە، ئێتەوە نابینی قەزا لە وڵاتی من چۆن وێرانە، چۆن بێدەسەڵاتە. لە هەرێمی کوردستان چوار دادگای تیاڵچوونەوە هەن. دادگای تیاڵچوونەوەی ناوچەی هەولێر و دۆک سەرۆکەکانیان لا پشکی پارتین، دادگای تیاڵچوونەوەی ناوچەی سلێمانی و گەرمیانیش سەرۆکەکانیان لا پشکی یەکێتین و لا کاتی هەر گۆڕانکاریەکیشدا دەبێت با فلتەری حیزب دابڕۆن. بەڕاستی دادگاکان لە کاتی ئێستا لە خەتەرترین ڕەوشەکانیان و ئەوها بەردەوام بیتن. بەڕاستی دادگا هیچ ڕۆڵێکی نامیە لە کاتی یەکلایکردنەوەی ئەو کەیسانە تاوانبار و بێتاوان لێک ناکاتەوە. تەنها ئەو بڕیارە دەداتین کە لە ئێزب و ئاراستە دەکرێتن و بینیشمان چەندین کەسەوانێ بادنامان بینی ئەو ڕۆژنامەنووسەکانمان بینی زۆرترین کەسمان بینی بە بڕیاری ئێزبیە دادگای کران. هاوکات بەشداری گەرمی بەشێک لە دادوەران و ئەو کەسانەی کە پۆستی باڵایان هەیە لا دەسەڵاتی دادوەری لە کاتی بانگەشەی هەڵبژاردن بۆ حیزبێکی دیاریکراو زیاتر ئەو ڕاستیەی یەکلایی کردەوە کە حزب دەستی لا نێو دادگاکانداهەیە و کاریگەریشی لاسەر بڕیارەکانی دادگایە. لەگەڵ ئەوەیشدا دادگایی کردن و سزادانی چالاکوانان و ڕۆژنامەنووسانی بادینانیش جارێکی دیکە پرسی سەربەخۆیی دادگاکانی هێنایەوە بەرباس. هێرش قادرێن ئارتی هەولێر.